بارجة سيبنا من أول أو لا يشوف نيري چەند ڕۆژێک لەمەوبەر شانی باسە پاڵندەیەک لە جۆری داڵ لەلایەن ڕاوچەکانەوە تەقەی لێکرا دوایەوە کە خێزانێک دۆزێتەوە ئەمە چارەسەری پێویست لەلایەن ڕێکخراوی سروشتی کوردستان و پێتەنەیەکەوە وەرەگرێ دوای کە چارەسەرەکە وەرەگرێ بەداخەوە بەهۆیەوەی کە ئەو جۆری چەکەی بەکارهێناوتیایە جۆری تاپڕ بووە و ساچمەکانی ژەهراوی بووە لە گیانامێنێتەوە ناتوانێت خواردنی پێویست وەربگرێت داخود تا ژەمە خۆراکەکان بخوا بۆ هۆکار و هۆکاری برینداری بوونەکەیەوە ئەمرێ ئەمەش وەکو ڕێکخراوی سروشتی کوردستان هەستاین بە خاکسپاردنی ئەم باڵندەیە و بە خاکمان سپارد وەکو گاندنی پامێک بۆ هاوڵاتیان و بۆ هەموو کەسانی کە ڕاوەکەن کە ئەم باڵندەیە نەگۆشتی ئەخورێ نەزیانێکی هەیە بۆ ڕەز و باخ و بێستانەکان بەڵکو سوود بە ژینگا گەیەنێ و کوشتنی ئەمانە بێتەوەی زیانگاندن بە ژینگە